قوتابیانی ئازیز و خۆشەویست لە هەر شوێنێکم کوردستانە جوانن سڵاوێکی گەرمتان لێبێ من مامۆسای هەرشی ئینگلیزیم دووبارە لە بابەتێکی تری سەنڕایزی پۆلیدە بە خزمەتان دەگەمەوە وەکو ئاگادارن لەوانەکانی ڕابردوو کتێبی چالاکیمان لە یونتی 5 تەواو کرد بۆ ئەم وانەیە کە دەبێتە وانەیە کۆتایی لە یونتی 5 باسی ئیپسۆد دەکەین دەبێتە کۆتا بابەت لە وەرزی یەکەم هیوادارم لەم وانەشدا لەگەڵمان بن و سود لە بابەتەکە وەربگرن وەکو هەمیشە سەرەتا ئیپسۆدەکە بێکەوە دەخوێنینەوە ئەو شتانی کە گرنگی دیاری دەکەین و لە کۆتاییشدا و پرسیارانێک کە پێوەستن بە بابەتەکەەوە بۆ ئێوەی خۆشەویست داخەینە ڕوو لەگەڵمان بن نامنیشانی ئیپسۆدی پێنجەم ئەڵقەی پێنجەم بریتێ لە from Singapore to Hong Kong واتە لە سنگاپۆر یان لە سنگافورەوە بۆ هۆنگ کۆنگ تەمان سنگافۆرێکی لە وڵاتەکان لە کیشۆری ئاسیا بزانین لەوێ چی ڕوودەدا و ئەو پرسیارانی کە پەیوەندیدارن بۆ بابەتە بێکەوە باسی دەکەین. When Phyllis Fogg and Oda returned to the Rangoon, they met Passepartout. He was carrying fresh mangoes. ئەوە دەستپێکی بابەتەکە دەڵێ کاتێک Phyllis Fogg و Oda ئەوتا ئەو خانێکە لەگەڵیان بوو گەڕانەوە بەندەری ڕانگۆن باشە چاویان بە پاسپارتۆ کەوتەوە و مانگۆی تازەی پێوە تەمان پاسپارتۆ ئەگە لەبیرتان بێ لە ئیپسۆدی پێشتر باسمان کرد وتوان چوو بۆ بازارکردن کۆمەڵێ میوە و ترتیباتی کڕی بوو ئێستا ئەوێ دەگەڕێتەوە کۆمەڵێ مانگۆی بەدەستەوێ باش دواتر دەڵێ چی I have just been shopping would you like some fruit he asked پاسپارتۆ وتی ئێستا لە بازار دێمەوە هەندێک میوەتان دەوێ ئەستان هەندێک میوەیە دوای دەڵێ چی the ship was just starting its 1300-mile voyage to Hong Kong, a small British island near the coast of China. طبعا لێرە دەڵێ چی وردە ئەنجا گوراوێکەوە پرسیارەکەی کرد پاسپارتۆ وتی چی کەشتێکە دووبارە خەریکەوە دەست بە گەشتە 1300 مایلەکەی دەکا بەرەو هۆنگ کۆنگ طبعا هۆنگ کۆنگ لەو کاتێدا دوورکەیەکی بچکۆلانە بووە لە نزیک کەناراوەکانی چین باشە دوای دەڵێ Phyllis Fogg hoped to complete the journey in 6 days in time to catch the ship to Yokohama, Japan on 5th November. بەڕێزان لێرە ئەگەر ئاگادار بن شتێک هەیە قوتابیانی بەڕێز لێرە ئەگەر لەگەڵم بن ئاگادار بن شتێک دیاری دەکەین دەڵێن Phyllis Fogg hoped to complete the journey in 6 days. هیوادار بوو گەشتەکەی لەماوەی 6 ڕۆژدا تەواو بکات باشە in time to catch the ship to Yokohama, Japan 5th November. طبعا مەبەستی بوو کە بگاتە شوێ ئەو کەشتی کە بۆ یۆکۆهامای دەڕوا یۆکۆهاماش بێگومان لە ژاپۆنە لە چەندی مانگ لە 5 نۆڤەمبەر باشە 5 نۆڤەمبەر ئۆکتۆبر نۆڤەمبەر دیسمبر بۆ شواسە دەڵێت first the weather was fine but then it changed strong winds and rough seas made the ship go slowly. طبعا لە سەرەتادا کە شوها چۆن بوو fine کۆنترۆل بوو بەدڵیان بوو بەڵام دوایی گۆڕا ڕەشەبای توند و یان شەپۆلی بای توند وای کردکەوە کەشتێکە بەهێواشتر بڕوە طبعا یەکێک لە مشکلەکانی کەشتی و بەلەم و گواستنەوە ئاویەکان گۆڕانی کەشوهەیە واتە ئەگەر کەشوها سەقامگیر نەبێ ناتوانن بە پێی پێویست یان بە پێی ئەو کاتێکی خۆیان دەیانەوێت گەشتەکانیان بکەن باش دواتر چی ڕوویدا دەڵێ Mr. Fix was very pleased because he wanted Phyllis Fogg to miss the boat to Yokohama. طبعا فیکس ئەوەی بەدڵ بوو فیکس کێ بوو لێکۆڵەرەکە بوو کە دەویست بیگرێ فیکس دەڵێ دڵخۆش بوو بەوە لەبەرەوەی دەویست Phyllis Fogg کەشتەکەی لە دەست بچێت نەتوانێت بڕوا بۆ یۆکۆهاما. After the storm دوای بەیاکە دوای ڕەشە بەیاکە Phyllis Fogg went to see the captain of the ship. ویستی کاپتنی کەشتێکە ببینین قسەی لەگەڵ بکە ئێمە بۆ شێوازە بێمە ناتوانین بگەینەوێ و دەرفەتی گەشتەکەمان وەکو پێویست باش نابێ ببورن لێرە ئەگەر دیقەت دەی دوایەوە بزانین چی دەکات دەڵێ we are going to arrive 24 hours late the captain told Mr. Fogg. کاپتنەکە هەواڵێکی ناخۆشی بە فۆگ گوتی ئێمە تقریبان 24 کاتژمێر درەنگتر لە وادەی خۆمان دەگەیان دوا دەکەوین. Has our next ship the Carnatic is already left Hong Kong? Phyllis Fogg دەڵێ چی دەڵێ کەشتی داهاتوومان هۆنگ کۆنگی بەجێشتووە کە پێی دەگوتێت چی کارناتیک
بەجێ هێشتووە پشای لێ دەکات ئەوش دەڵێ no she hasn't sailed it هێشتا دەرنەچووە there was a problem with the ship کاتەوە پرسیارە بەڕێزان پرسیارە لێرە بۆچی کەشتێکە هێشتا دەرنەچووە لەبەرەوەی there was a problem with the ship کێشەیەک لەگەڵ کەشتێکەدا هەبوو یان کەشتێکە کێشەی تەکنیکیە بوو با بڵێن باش the engineers have nearly repaired her and she is going to leave at 5 tomorrow morning said the captain captain کەوتی بەڵام ئەندازیارەکان خەریکن یان نزیکن لە چاکردنەوەی و بەم زوانە کاتژمێر 5 بەیانی دواتر دەردەچێت کاتە گرنگە کاتژمێر 5 باش دوایین چی بەسەرێ کەشتی ڕانگۆن کە کەشتێکێکی گەشتی پێ دەکەن چی بەسەردێ the Rangoon arrived in Hong Kong at 1 p.m. on 6 November and everyone got off لە کاتژمێر 1 لە 6 نۆڤەمبەر کەشتی ڕانگۆن دەگاتە هۆنگ کۆنگ و هەمووان دادەبەسن کاتە ئەو بەروارە یان ئەو ڕووداوە دەکرێت گرنگ بێ باش Phileas Fogg now had 16 hours to find out his uncle ئێستا فۆک کە قەول بوو خاڵ یان مامی ئەودا بدۆزێتەوە چەند کاتی بەدەستەوەیە 16 hours 16 کاتژمێری هەیە بۆی بتوانێت مامی ئەودا بدۆزێتەوە while she waited in a hotel لە کاتێکدا ئەودا لە هۆتێلەکە چاوەڕێی دەکرد بۆی خەبەرێکی خۆشی پێ بکە Fogg soon returned with some news Fogg بە هەندێک هەواڵەوە گەڕایەوە باشە هەواڵەکە چی بووتی چی I'm afraid that your uncle has going to live in Europe بەداخەوە پێم ناخۆشەکەەوە دڵێم I'm afraid زۆزار بۆ بەکاردێ ببوورم بەداخۆم پێم ناخۆشە ئەسەف کە چییە هەواڵەکە چییە ئەوەیەکەوە بابی یا مامی ببوورە مامی چووە بۆ ئەوروپا بۆی کە لەوێ بژی ڕۆشتووە بۆ ژیانکردن لە ئەوروپا لەوێ نەماوە لە کاتێکدا ئەوان بۆ ئەو سەفەریان کرد کە بیدۆزنەوە و بە دیداری شادنەوە باش بزانین دواتر چی ڕوویدا Fogg said what should I do Fogg said what should I do asked ئەودا پشای لە ئەودا کرد ئەویشتی come with us to Europe Passepartout go to the Carnatic and tell them that 3 of us will travel with the ship tomorrow طبعا شتێکی جیاواز دەکەن لێرە پێشنیازێکیان خسۆتە ڕوو دەڵێ چی بکەم و داویش دەڵێ کاکە لەگەڵ ئێمە وەرە بۆ ئەوروپا پاسپارتۆ بڕۆ فۆک بۆ پاسپارت دەڵێ بڕۆ بۆ لای کاپتنەکە یان بۆ لای کەشتی کارناتی و پێیان بڵێ کە 3 کەس لە ئێمە بەیانی لەگەڵ ئێوە گەشت دەکەن کەیفی خۆتانە ئەنی ئیساب و کتابی خۆتان بکەن ینی وەکو چۆن دەڵێ شوێنی خۆیان دەگرن ئیسابی 3 کەس بکە لە کەشتێکەدا بۆ شێوازی بزانین ئایا گەشت دەکەن دوایی تر و لەگەڵیان دەڕۆن چی بەسەر کەشتێکەدا دێ at the port لێرە دەڵێ لە بەندەرەکە Passepartout was surprised to hear that the ship was now ready to sail that same evening. He was just leaving to go and make sure that Phileas Fogg also knew this. But then Mr. Fix appeared and invited him into a cafe there. لێرە وەزاکە تێدێتێ تەماشای بەڕێزان دەڵێ پاسپارتۆ تووشی شۆک بوو تووشی سەرسوڵمانی بوو کە زانی چی کە هەستی کردیان کە بیستی کەشتێکە هەرو ئێوارەیە ئامادەیە و دەڕوا هەرو ئێوارەیە و ئامادەیە و بەرنامەکەی وایە کە ئەم ئێوارەیە دەربچێت باش دەڵێ یەکسەر لەوێ بە خێرای ڕۆشتۆ بووی کە دڵنیایی بکاتەوە کە فیکسیش بورن فۆگی ژاکەدارە لە بابەتەکەی و فۆگی ژە هەواڵە دەزانێت بەڵام دەڵێ هەر لەوێ چاوی بە میستەر فیکس دەکەوێ و ئینڤایتی دەکات بانگهێشتی دەکات بۆ قاوەیەک یان بۆ قاوەخانەیەک لەوێ کەواتە ئێستا لێرە وەزاکە تێک دەچێت و دەگۆڕێ بزانین چی دەکەن Detective Fix still did not have the arrest papers and now Mr. Fogg was ready to leave Hong Kong. تەماشای جەماعەت کێشەیەکێ بەلایەن فیکسەوە فیکس هێشتا arrest paperەکەی نییە arrest paper کە لە بیرتان بێ واتە چی arrest paper ببورن arrest paper
arrest paper مەبەستی چییە؟ مەبەستی ئەمری گرتنەکە یان فەرمانی گرتنەکە باشە هێشتا نیەتی کە فۆک بگرێت بۆیە تێکچوو جەوی تێکچوو لەبەرەوەی فۆک وە خۆی ئامادە دەکات کە هۆنگ کۆنگ بەجێ بێڵێ باش بۆیە چی کرد he decided to try to keep Passepartout talking that way he could make Passepartout and Mr. Fogg miss the boat بڕیاری دا کەس بکە keep Passepartout talking ئەو زۆر جوانە ینی پاسپارتۆ بخاتڵێنێ بە قسەکردن بەردەوام لە قسەکردن ماشەڵڵا پاسپارتۆش کە کەوتە قسەکردن بە ئاسانی بێدەنگ نابێ بە ئاسانی قسەی لێ نابڕێ بەو شێوازە هەردووکیان پاسپارتو و فۆک کە شتەکان لە کیس دەچێت بزانین فیکس دەتوانێت ئۆفکرەیە جێبەجێ بکە و لە فۆک بەرێتەوە دوای دەڵێت چی while they were drinking their second cup of tea لە کاتێکدا دووەم کوپە چایان دەخواردەوە باشە دیارە چاخۆریش بوون تەمان ئەگەر لە بیرتان بێ خۆشەویستان whileمان هەبوو while یەکێک بوو لە کەنجەکشنەکان کە توان دەکرێت چی لە دوا بەکار بێ past continuous ing یعنی was were plus ing ڕێک لێرە بۆ شازە بەکارێنەوە لە کاتێکدا چایان دەخواردەوە Mr. Fix told Passepartout about himself. He explained that he was really a detective and that he was sure Mr. Fogg was the London robber. باسی خۆی بۆ دەکرد و بەڕاستی تەکیدی لەوە دەکرد و کە و لێکۆڵەرە و فۆگیش لەندەن ڕۆبەرەکەیە دزەکەی لەندەنە دزیە کرا لە بانکی لەندەن ئەگەر لە بیرتان بێت لە ئەڵلقەکانی سەرەتا دەڵێن دڵنیام کە فۆگ ئەو کەتنەی کردووە He said that he needed to keep Mr. Fogg in British colony until the rest papers arrived. طبعا تەکیدی لەوە دەکردەوە وتی پێویستە فۆگ لە ژێر هەژمونی بەریتانیادا بهێڵمەوە هەژمونیانی دەسەڵات ناوچەیە کە دەسەڵاتی وڵاتێکی تر بێت تەمان دیارە هۆنگ کۆنگ لەو کاتە لە ژێر داگیرکاری بەریتانیادا بووە هەتاوەکو چی دەگا هەتاوەکو ئەمری گرتنەکەم دەگا ئەگەر ئەمری گرتنەکەی بۆ بێ دەتوانێت فۆگ بە ئاسانی دەستگیر بکە بەڵام کە بڕواتە دەرەوەی ناوچەیەکی بەریتانی ناتوانن کەواتە شتێکی کرد شتەکە چی بوو ئۆفەرێکی پارە بوو He offered Passepartout £500 for his help. وتی 500 پاوەند پارەت پێ دەدەم ئەگەر هاوکاری بکەیت کێ بەکەی گوت فیکس بە پاسپارتۆی ڕاگەیاند باش بەڵام ئایا پاسپارتو چی دەکە مووقیفی چی دەبێت پاسپارتۆ didn't believe Mr. Fix دەڵێ چی دەڵێ پاسپارتۆ باوەڕی بە Mr. Fix نەبوو یان باوەڕی پێ نەکرد didn't بابردۆ believe باوەڕ باشە and didn't want to help him و نەیویست هاوکاری بکە بە هەمان شێوە ڕابردووە after a lot more talk دوای چەند قسەکردنێکی تریان کەمێ قسەکردنی زیاتر Passepartout looked at his watch and suddenly remembered that the ship was soon going to leave Passepartout تازە بەئاگادێتەوە لە خەوەکەی لە ناکاو سێری کاتژمێرەکەی دەکاو بەبیری هاتەوە کە شتێکە بەو جوانە دەردەسێ Did Mr. Fogg know from someone else that the ship was leaving early? He hoped so. دەڵێ فۆگ لە کەسێکی ترەوە بیستویەتی کە شتێکە زوو دەدەچێ He rushed to the Carnatic and climbed on just in time, hoping that Phileas Fogg and Auda were already in their cabins. بەخێرایی ڕایکەتە سەر کەشتی کارناتیک و لە کاتی خۆیدا تەمان یەک تۆزی ماوە بڕوە هیواداریش بوو کە فلیس فۆگ و ئاوداش لە شوێنی خۆیان دانیشتن پێش ئەو گەیشتنەوە بەڵام Early the next morning, Phileas Fogg arrived at the port to find that the Carnatic was not there and neither was Passepartout. بەیانی دواتر دەڵێ پەڕێزان بەیانی دواتر یان هەر بەرە بەیانی دواتر Phileas Fogg دەچێتە بەندەرەکە و بۆی کە کەشتی کارناتیک ببینێ و تەکید بکاتەوە کەەوە هەم لەوێ هەم پاسپارتو هەم فۆگ و پاسپارتو و ئەوداشیان لەگەڵ بێ بەڵام چی ڕۆیدا بەڵام هیچیان لەوێ نەبوون نە کەشتێکە نە شەخسەکان چۆن دواتر ببورن لێرە
دواتر Mr. Fix also arrived and happily told Mr. Fogg that there were no other sheep for a week. دوایەوە Mr. Fix دڵخۆش بوو تەوانەوە بەدڵی فیکس بوو لێکۆڵەرەکە بوو لەبەرەوەی دەیتوانی فۆگ بگرێت دڵخۆش بوو بۆ گەیشتە ئەوێ و وتی بەداخۆی هیچ کەشتێکی تر نییە تا یەک هەفتە تا یەک هەفتەی تر هیچ کەشتێک دەرناچێت باش Phileas Fogg immediately looked for another boat. فۆگیش عاقڵە دەستەوەستان نەوەستا بەڵکو immediately یعنی یەکسەر بە دوای کەشتێکی تردا گەڕان look for یعنی بە دوا گەڕان باش 3 hours later دوای سێ کاتژمێر he offered to pay a man with a small boat £100 a day to take them to Yokohama. سێ کاتژمێر دواتر باشە لە دوای سێ کاتژمێر دواتر پیاوێکی دۆزیۆ کە خاوەن بەلەمێکی بچووک بوو لەوێ وتی بۆ هەر ڕۆژێک £100 پێ دەدەین ئەگەر بمانگێنی بە یۆکۆهامای ئەوە وەکو چارەسەر باش بزانین ئایا سەردەگرێ دەڵێت this is a small boat and the open seas are very dangerous. Yokohama is too far but I will take you to Shanghai. The Carnatic starts from there, said the captain of the boat. طبعا کاپتنی بەلەمەکە وتی چی بەڕاستی ئەمە بەلەمێکی بچووکە و زەریاش خۆتان دەزان زۆر مەترسیدارە و شارەکەش کە یۆکۆهاما زۆر دوورە بەڵام بۆ شەنگەهای دەتان بم و بۆچی بۆ شەنگەهای کاکە پرسیارە لای تۆ لەبەرەوەی کەشتی کارناتیک لەوێەوە دەست پێ دەکات کەشتەکان لە کیسچوو بوو وابوو ئێدانەوە بستنە شەنگەهای لەوێ دووبارە سواری کەشتی کارناتیک ببنەوە بڕۆن بەرەو گەشتەکەیان بزانین دواتر چی ڕوودەدا I agree, said Phileas Fogg. He then said to Mr. Fix, first I have to go to the police and ask them to look for Passepartout. After that we will leave. Would you like to come with us? Phileas Fogg طبعا وتي رازيم پاشان بە بەڕێز فیکسی وت سەرتا دەبێت بچم بۆ لای پۆلیس باشە و داوان لێ بکەم سەیری پاسپۆرتۆ بکەین بە دوای پاسپۆرتدا بکەڕێن یان ئاگایان لێ بێ لە دوایەوە ئێمە بەڕێ دەکەوین و ئایا تۆش لەگەڵ ئێمە دێ یان هەست دەکەی لەگەڵ ئێمە بێ بۆ شێوازە لە کۆتاییدا دەڵێت چی Mr. Fix was unhappy that Fogg was leaving but he was pleased that he could following him he agreed. طبعا فیکس بەدڵی نەبوو بارودۆخەکە لەبەرەوەی فۆگ دەڕوا بەڵام هەمان کاتێکدا دڵخۆشی بوو کە دەتوانێت شوێنی بکەوێ و بۆیە ڕازی بوو بزانین کەواتە ئێپسۆدی پێنجەمیشمان بۆ شازە کۆتایی پێێنە تەوان سروشتی زنجیرەوە سروشتی بەشکردنی فیلم و چیۆک وایە کۆتاییەکەی بە کراوەی یان بە داخراوی دەهێڵێتەوە باشە بۆ ئەوی تەسەوڕی ڕووداوەکانی داهاتوو بکەی و تەسەوڕی ئەڵقەی داهاتوو پێ بزانین چی ڕوودەدا ئێستا ئێمە نەمانزانی چی بەسەر هات و بۆچی لەبەرەوەی لە ئەڵقەکانی داهاتوو ڕوونتر دەبێتەوە ئێمەش ئینشاءالله هەوڵدەین لەوانەکانی داهاتوو بەپێی توانە و بەپێی کات و گونجان هەوڵدەدەین وانەکانی داهاتووش لە یونت 6ەوە بۆ ئێوەی خۆشەویست تۆمار بکەین بەڕێزان بێگومان وەکو هەمیشە لە دوای تەواوبوونی هەر ئیپسۆدێک کۆمەڵی پرسیارەیە هەندێک پرسیار کە WS question هەندێک پرسیارش کە لە کتێبی چالاکیدا هەیە بێگومان لێرە کۆمەڵێ شتی داوە ئەوانە پرسیارن شتی ئاسانە ئەوانە پڕ دەکەنەوە بۆ شایەکان و ئەوانش چین هەوت پرسیارن کە دەڵێ وەڵامیان بدەوە بۆ نمونە ئێستا لێرە دەڵێ what was the weather like on the way to Hong Kong ئەو پرسیارەمان باس کرد پێشتر زۆریش گرنگ بوو وتمان کە شوات چۆن بوو کە بەڕێگاوان بەرەو هۆنگ کۆنگ at first it was fine but then there was strong winds and rough seas لە سەرتادا باش بۆ زوای وەڵاکە تێکچوو یان لێرە دەڵێ ئەو هەڵانە ڕاست بکەوە تەمان بۆ ئێمە کاتمان زۆر نەڕوە ئەگەر لێرە لەگەڵم بن زۆر باشە بۆ ڕێزان تەمان ئەمە هەموو جار کە ئیپسۆدەکە تەواو دەکەین کۆمەڵە پرسیار هەیە کە WS question و پرسیاری تریشمانەیە کە لە کتێبی چالاکی دانراوە و وەڵامی دەدەینەوە لێرە بەشێکمان هەیە و کیوەردەکانمان هەیە و بەشی دووەمان هەیە وەڵامدانەوە بەشی کیوەردەکانە وشانن کە زۆر بەکارهاتبوون بۆ نمونە ئایلند تەمەنەوە ئایسلاند نییە دەڵێ ئایلند کۆست ماشە دەڵێ ئین تایم یانی لە کاتی دیاریکراو
ئەوا دەکرێتەوە ڕەف واتە شەپۆلدار تۆند سەخت ستۆم زریان ڕیپە چاکردنەوە ڕەش پەلەکردن ئەوانە بەکار هاتە وشانە کە کابین کابینە ینی لە کەشتی و ئەوانەدا بەکاردێ وەکو کورسی باش لێرە بەش یەکەم دەڵێ ئەو هەڵانە چاک بکەوە کە لە پلانەکانی ئیپسۆدی پێنجەمدا هەبوون بۆن لە یەکەم شەشە دەکرێتە حەوت ڕۆژ بە هەمان شێوە 5 نۆڤەمبەرە دەکرێتە 6 نۆڤەمبەر بە هەمان شێوە هۆنگ کۆنگ نییە دەکرێتە یوروپ ئێستا هەموو وەڵامەکان بۆی کاتمان بۆ بگەڕێتەوە لێرە وەڵامەکە نووسین وەکو باسم کرد یەکەممان چاکە دووەم بڵێ 6 نۆڤەمبەرە سێم یوروپ چوارەم یەکەم هەوتی مانگ لە کاتژمێر 5 بەشی دووەم بۆشایی دووەم 6 مانگە لە in the evening لە ئێوارەدا و پێنجەم دەڵێ شەنگەهای دەتوانین وەڵامەکان لێرە بنووسی بۆ خۆت بۆی ئاسان بێ ئەگەر لێرە سێ یەکەم بەڕێزان ببورن لێرە دەکرێت وەڵامەکان لێرە بنووسی وەکو باسمە کرد ئەوە بەشی یەکەم کە پێدەچێت بەشی ئەی کەواتە ئەو وەڵامەکانە یەکەم حەوت ڕۆژ دووەم 6 نۆڤەمبەر سێم شەنگەهاینی یوروپە چوارەم دوو بۆشایی هەیە بۆشایی یەکەم حەوت و 5 بۆشایی دووەم هەر لە چوارەم 6 مانگ in the evening بۆ شێوازە پێنجەم دەڵێ شەنگەهای تەمان کە دێخەمەوە سەر ئێرە بەڕاستی نووسینەکە نانووسێت بۆیە شاشەکەمان لێ تێدەچێت بۆیە خۆتان وەڵامەکان بگوازنەوە نەخڵێکێن ئەوەکو بابەت لێرە وەکو باسمان کردەوە چوارەم دوو بۆشایی هەیە بۆ شێوازە دێ سەر ئەو بەشیان بەڕێزان دەڵێ answer the questions وەڵامی پرسیاران بدەوە پرسیاری یەکەم وەڵام درراوەتەوە what was the weather like on the way to Hong Kong کەشوا چۆن بوو کە بەرەو هۆنگ کۆنگ دەڕۆیشتن باسمان کرد at first it was fine but then there were strong winds and rough seas سەرتا باش وەڵام دوایی بورن دوایی شەپۆلی تۆند و بای زۆر هاتوون what happened because of this بەهۆی ئەوە چی ڕوویدا بەڕێزان تەواو وەڵامەکانمان هەیە لێرە بەهۆی ئەوە چی ڕوویدا they were a day late ڕۆژێک تاخیر بوون they were a day late باشە they were a day late دواتر پرسیارێک ترمان هەبوو پێشتر دیاریم کردبوو بەڕاستی کەواتە what happened because of this دەتوانین بڵێ there were a day late ڕۆژێک تاخیر بوون ئەگەر بینووسین هەز دەکەم تێک دەچێت شاشەکە بەڕاستی هەز دەکەم ئەو جارە باشتر بێ there were a day late ڕۆژێک تاخیر بوون باش دوای دەڵێ why was the ship to Yokohama still there باسمان کرد دیاریشم کرد لە گفتوگۆیەکە کە دەمان خوێندەوە بۆچی کەشتی یۆکۆهامای با بڵێن کەشتێکە بۆ یۆکۆهاما هێشتا نەجوڵا بوو نەڕۆیشت بوو لەبەرەوەی دەڵێ چی because there was a problem with the ship کەشتێکە کێشەیەکی تەکنیکی هەبوو باش what was Passepartout surprised to find out when he went to the port ئەوشمان باس کرد لەبەرەوەی ڕێک بۆچی با بڵێن پاسپارتۆ کاتێک گەشتە بەندەرەکە تووشی شۆک و سەسوڵمایان بوو لەبەرەوەی ڕێک کەشتێکە هەمان ئێوارە دەردەچوو کاتە گە پرسیارەکە لێرە جوانتر بخەینە ڕوو دەڵێ چی لەبەرەوەی he found out that the ship was leaving the same evening he found out that the ship was leaving at the same evening ئەوە بوو کە فیکس دواتر گفتوگۆی لەگە کرد و خافڵاندی وەرە کاکە ئەوم بۆ بکە و 500 پاوەندە دەمێ ئەو شتانە ئەو کاتە ڕوویدا باش پێنجەم ببورن لێرە پێنجەم بەچی why did Fix want to stop Passepartout from telling folk about this با ئەوان بنووسین فیکس بۆچی دەویست پاسپارتۆ بە فۆک نەڵێ یعنی بە کوردی کات بکوژێ بۆچی ئەو فێڵی دەکرد فیکس لەبەرەوەی he did not have
the arrest papers. باشە لەبەرەوەی هێشتا ئەمری گرتنەکەی لەلا نەبوو بەدەستی نەگەیشت بوو باش. Next morning, number 6, next morning, what did Fogg do when he found that the Carnatic was gone? طبعا باسمان کرد کاتێک گزانی کەشتی کارناتیک دەرچووە و نەماوە فۆگ چی کرد؟ وتمان فۆگ زیرەکە کاتی خۆشی باسمان کرد. وتمان فۆگ ڕاستەوخۆ بە دوای کەشتێکی تر داگەڕا دواترەوە بوو پیاوێکی بینی کە بەلەمێکی بچووکیە بوو لە بەرامبەر 100 پاوند بۆ هەر ڕۆژێک گرتی کەشتێکە کە بیبا بۆ یۆکۆهامای بەڵام بزانین چیان بەسەر کەواتە he immediately looked for another ship. پاسەخۆ بە دوای بەلەمێکی تردا گەڕایان بە دوای کەشتێکی تردا گەڕان. Why was it a good idea to steal the small boat to Shanghai and join the Carnatic there? فکرەکەەوە بوو کە بچنە شەنگەهای بەس بۆچی ینی باسمان کە کاتی خۆی بچنە شەنگەهای و کەشتی کارناتیک لەبەرەوەی وتمان چی the Carnatic starts there. The Carnatic لەبەرەوەی کەشتی کارناتیک لێوە دەرەچوو Carnatic starts لەبەرەوەی کەشتی کارناتیک لەوێ دەردەچوو کەواتە بەو شێوازەگەر وەڵامەکان دووبارە بکەینەوە لێرە هەیە ئەوە بەشە he immediately looked for another ship because the Carnatic starts from Shanghai. He found out that the ship was leaving the same evening. There was a problem with the ship. They were a day late. هەموو ئەوانەمان باس کرد. پارێزان ئێستا دێن سەر ئەو پرسیارانەی کە گرنگن بە شێوەی WH question لێرە دایانخەینە ڕوو وە کۆتایی بە بابەتەکە دێنین کۆمەڵێک WH questionمان هەیە لەگەڵ من بن بۆی بە کوردیش فێری بن. Whom did Fogg and Auda meet when they returned to Rangoon? کێیان بینی کاتێک گەڕانەوە بۆ کەشتی Rangoon? When Fogg and Auda returned to Rangoon, they met Passepartout who was carrying mangoes. Met بۆ شازە دەخوێنێتەوە کە ڕابردووی میتە لێرە نووسراوە. مانگوە بورن پاسپارتۆیان بینی کە بە مانگۆ لە بازار دەهاتەوە. باش. Second, why did Mr. Fogg hope to complete the journey to Hong Kong in 6 days? Fogg طبعا هیوادار بوو گەشتەکەی لە ماوەی 6 ڕۆژدا بۆ هۆنگ کۆنگ تەواو بکات. لەبەرچی Mr. Fogg hoped to complete the journey to Hong Kong in 6 days to catch the ship to Yokohama in time on 5th November. لەبەرەوەی مەبەستی بوو لە کاتی خۆیدا بگاتە یۆکۆهامای لە 5 نۆڤەمبەر. بۆ شێوازە. پرسیاری سێم what was the weather like on the way to Hong Kong? دووبارەی پرسیارەکەمان کە شوات چۆن بوو لە ڕێگاوە بەرەو هۆنگ کۆنگ. The weather on the way to Hong Kong at first was fine. لە سەرتا باش بوو but then there were strong winds and rough seas which made the ship go slowly. شەپۆلی توند و بایەکی بەهێزی هات ئەوە ژوای کرد کە کەشتێکە بەلەمەکە بەهێواشی بڕوە. پرسیاری چوارەم و پێش کۆتایی what did he tell Auda when he returned? طبعا فۆگ کاتێک گەڕایە ئوتێلەکە گە لەبیرتان بێت چی بە ئاودا گوت. He told her that her uncle had gone to live in Europe and told her to go with them to Europe. پێوتن کە مامت لێرە نەماوە و چووە بۆ ئەوروپا بۆ ژیانکردن. و باش و دواتری گوتی چی؟ هەمان کاتە گوتی لەگەڵ ئێمە ژۆرە بۆ ئەوروپا ینی بە کوردی ئێمەش دەچین بۆ ئەوروپا بۆ لای مامت بزانین ئەو جارەش سەرکەوتو دەبێت ئەوە لە ئیپیسۆدی 6 و 8 ڕوون دەبێتەوە. پرسیاری پێنجەم و کۆتایی دەڵێ what did Fix offer Passepartout for his help? Fix ئۆفەری چەندی بە پاسپارتۆدا بۆی کە هاوکاری بکات. He offered him £500 for his help. 500 پاوند بۆ هاوکاریەکەی بەڵام پاسپارتۆ باوەڕی پێ نەکرد و نەویست هاوکاری بکە وەکوی کە لە گفتوگویەکەدا باسمان کرد. خۆشەویستانی من ئازیزانی من لێرەدا دەگەینە کۆتایی یونیتی 5 هیوادارم
لە بابەتی ئیپسۆدی پێنجەمیش سووتان لێبینی بێ هەتاوەکو بابەتێکی ترۆ لە وەرزی دووەم لە شەشەوە بە خزمەتی ئێوەی خۆشەویست و ئازیز و سەرکەوتوو دەگەین و لە هەر شوێنێکم کوردستانە جوانە بن بەخوای گەورەتان دەسپێرم کاتێک خۆش خواتان لەگەڵ هەمیشە سەرفراز بن